نازانم ئەڵێن جارێک گوێ لە خۆ بووە دەنگی خۆ بووە لە خۆ بووە لە تەکسیەکە. ئەها ئەوە پێم جارێکیان لە بەرنمەیەکیش باسم کرد، وەڵاهی ئەو مەوزوعە وابزانم نازانم خەڵکی دیکەش هەیەتی، ینی ئەوانیش خەڵکن ناوبانگیان هەیە، لەبەر ئەوە دیارە ئەویش هەمان بابەتی هەیە. بەڵام بەهەر حاڵ ڕۆژێکیان دەچوومە سیارەم فرۆشت بوو، دەمویست بچمەوە مەعرەزی سیارە سیارە بکڕمەوە، پاش نیوەڕۆیەکی گەرم بوو، ئەوە تەکسیم ڕاگرت و سوار بووم و وەڵا کاکە تا مەعرەز وەڵا ڕۆیشت. ئیدی کابرا ئینرژیەکی زۆر سەیری هەبوو، ماشەڵای لێبی، قورئانەکەی زۆر سەوت و ئەوانەی زیاد کرد بوو، حەزی لێ بوو دیار بوو. منیش هەر ئەوها گوتم لەسەر ئیزنت خوا یەک تۆز کزیکە. وەڵا پێ گوتی کاکە وت قورئان هاتوو کو ئەوەی ئەوە دەکەی؟ گوتم کاکە وەڵڵاهی مەسەلە ئەوە وتی نا گەنجی ئەو زەمانەی ئەوها. گوتم کاکە ئەخە وانییە کاچی من وەڵڵاهی ها دەی هەر دەمویست. وەل حاصلی هەر نەم پێی نەدەوێرام، بەڕاستی زۆر عەقەرداری دەکردمەوە. برێ گوتم کاکەوە ئەمنم ئەمن بەناوی خوای بەخشندە و مێرەبان. گوتی بەڕاست؟ ئیدی ئەو حاڵەتە خۆش بوو. بڕوا بکە کەزانی ئەمنم مەوزوعی کردەوە تا ناو معرضی سیارەی ڕاش هەر بێدەنگ، ئەوە بە باشتر بوو، ڕێز و حرمەتم لێ حتمما ئێستا کە ئەو قسەیە دەکەم ئەمن دەناستەوە، ئەوە بۆ خۆشی دەیجات.